هەموو لە نەسیاسەکانەوەکە لە مەدانی خەبات و جێکۆشانە بوون. بەری ڕەنجی ئەو خەباتە بە مەزەرمنی پەرلەمان بوو و پەرلەمان بەڕاستی لە دنیاە دەنگیدایەوە کەەوە کورتوانی بە هەڵبژاتنێکی ئازاد پەرلەمانی هەڵبژێری لە دوێن ڕاپەڕین بوا بوو کە ئەبێ ئێمە نەوەیەکی هێزی پێشمەرگا و جۆنی هێزی پێشمەرگا بگۆڕین بە شێوەیەکی تر چونکە ئەو خەبەتێککە بە شار بوو پێویستی بە زۆرێک نزانە بوو پێویستی بە جۆرێک تشکیلە هەبوو بەڵام لەگوای ئەوەی کە لەگوای ڕاپەڕین و لەگوای ئەوەی کە پەرلەمانی عێراق پەرلەمانی کوردستان و حکومەتی هەرێم دروست بوو پێویستی بڕوای وابوو کە ئێمە بێ ئەو هێزی پێشمەرگەی کوردستان بکەین بە هێزێکی نزانی و بەرەو نزانی بوون بیبین. ساڵانی دواتر لە وەزارەتەکانی ناوخۆ و پەروەردە و شارەوانیش مەردانە دەجووڵێ و لەکوێ بێ ئەو هەر پێشمەرگە دڵساف و سادە و خۆنەویستەکەی جارانە. ئەو دەمەی چاوی بەد دوژمنی ڕووناچی دەیانویست ئەم خەونە لە بین چێ ئەوانەی لە نێو جەرگەی تاریکستانی جەهلەوە تفەنی غەدریان دەنا بە سنی نیشتیمانەوە بە یەک حومەت و نعرەتەی تۆ بوو بوونە ڕەژووی ڕەش تا دیار بووی تا وەکو داربەڕووی بەڵند بە پێوە وەستا بووی ئەوان چون شەمشەمە کوێرەی تاریکی چون قوتەی تۆقی و چون بەردی خلۆری ترسنۆ بۆ حەشار دەبان. ساڵی 1999 بووە جێگری فەرماندەی گشتی هێزی پێشمەرگەی کوردستان. ئەم شاسوارەی گوڕستان بەردەوام لە خەبات هەمیشە لە ژوان لە بەڵاش ژیانی ئەم کورداوایە. ئەو دەمەی دلێری وەک تۆ دەگاتە تۆپچی بەڵندی مردن بە دوو چاوی زرت و زۆپەوە بە دیارییەوە وەستێ مەخابن نەخۆشیەکی نادیار بەجەستەی ئەو گەورە فێبوو لە نێوی داڵانی کردو کەس نەیزانی لە کۆ پەیدا بوو تایتر هێزی لێبڕاو بۆ دواجار لە نوێی هەشتی 2007دا چاوی بەڵندی لێکناو ماڵاوانی کرد. کەرجەبار خۆی پیاوێکی لێهاتو و کۆڵەکەیەکی ناوێکێتی نیشتیمانی کوردستان بوو و ئیستە شوێنەکەی دیارە و کارجەبار کە چی لە ڕووی کۆمەلایەتیەوە لە ڕووی ڕەفاقەتەوە لە ڕووی هەڵسوکەوتی سیاسیەوە بەڕاستی سەرکردەیەکی دیار بوو. ئەگەر بێت و بمێنە پێناسەیەک بۆ جەمال فەرمان بکەم ئەوا دڵنیام لەوەی کە هەرگیز ناتوانم بە وشەکانم بگەمە باڵای ئەو کەڵە پیاوە پیاوێک کە هەر لە سەرەتای ژیانیەوە واتە لە تەمەنی 16 ساڵیەوە خۆی تەرخان کردم و بۆ گەلەکەی وەرزگارکردنی نیشتیمانەکەی ئەم بۆ ئەتوانم بڵێم کە بەشێکی زۆر لە خەونەکانی هاتوونەتە دی وە کوردستان لە بارودۆخێکی ئازاددایە بەڵام ئەو شارەی کە قبلەی باوکم بوو بە تەواوەتی ئازاد نەبووە و نەگەڕاوەتەوە باوەشی هەرێم باوکم عاشقی کوردستان بوو شەیدای خانەتین بوو و دێوانەی ئەڵوەن بوو ئێمە نەبێت بەردەوام بین لەسەر خەباتی ئەو خۆشەویستانە بۆ ڕزگارکردنی بچووکترین دێر و هەموو بیستە خاکێکی ئەم نیشتیمانە لەسەر تاسەری کوردستان